چیرۆکی کیش نوسینی جاگلندن وەرگێڕانی هۆگریاسی کیش لەمێش بوو لە کەناری دەریا جەمسەرەکاندا دەژیا بۆ چەندین ساڵ بە سەرکەوتووی سەرۆکخێڵی دێیەکەی خۆی بوو بە شێوەیەکی زۆر شەرەفمەندانە کە ناوی لە سەرزاری هەمووان بوو مرد هێندەمێکە ژیاوە تەنها پیرەمێردەکان ناو و بەسەرهاتی ئەویان لەبیرە ئەوانیش لە پیرەمێردەکانی پێش خۆیان بیستووە کە ئەمانیش بۆ منداڵەکانی خۆیان دەگەڕنەوە ئەوانیش بۆ منداڵی منداڵەکانە بەم شێوەیە تا کۆتایی لە سەختی زستاندا کاتێک بای باکوور گسپی لە پارچە ساحۆڵە گەورەکان دەدات هەوا بەفردەی دەپۆشێت هیچ پیاوێک جەسارەتی ئەوە تێدا نیە هەنگاوێک بەرەو پێش هەڵبنێت ئەمە گونجاوترین کاتە بۆ گێڕانەوەی چیرۆکی کیش کە چۆن لە هەژارترین ماڵی دیەکەیدا گەیشتە دەسەڵات و بەسەر هەمواندا جێبەجێی کرد چیرۆکەکە بەم جۆرە دەست پێدەکات کیش کوڕێکی گەش و دیار و بەهێز و تەندروست بوو تەمەنی 11 بۆ 13 ساڵان بوو هەموو زستانێک خۆر ناوچەکەیانی لە تاریکیدا بەجێ دەهێشت ساڵێکی تر دەردەکەوتەوە تا خەڵکەکە گەرمیان ببێتەوە و ڕوخساری یەکتر ببینن باوکی کیش پیاوێکی ئازا بوو بەڵام لە سەردەمی قاد و قڕیدا کاتی ویستی بوون بەڕاوکردنی ورچێکی گەورەی جەمسەری ژیانی خەڵکەکەی ڕزگار بکات جانی سپارد بوو بە شێداییەوە لە ورچێک نزیک بۆتەوە تا بیگرێت بەڵام ورچەکە هەموو ئێسکەکانی شکاندووە بەهۆی ئەوەی ورچەکە ورچێکی قەڵە و گۆشتن بووە ئەمە دەبێتە هۆی ڕزگارکردنی خەڵکەکەی کیش کوڕە تاقانەی بوو دوای ئەم ڕووداوە بەتەنیا لەگەڵ دایکیدا دەژیا خەڵکی شتیان زۆر لەبیر دەچێتەوە بۆیە کارەکانی باوکی ئیشان لەبیر چۆوە ئەوانیش کوڕودایکێک بوون بەتەنیا و هیچی تر بۆیە ئەوانیش هەر زوو زۆر پێش ئەوەی بێن و لەناو چاوچنۆکترین خەڵک لەو دێدا بژین لەبیر کران شێوێکیان کیش لە ماڵی کڵۆشوانی سەرۆک هۆز کە شوێنی گفتوگۆ ڕاوێژ بوو ئەو شوێنی پێی پیشاندرا کە بە دەمارەکانیدا گوزەری دەکرد ئەو پیاوەتی پیشاندان کە پشتی پێقاین بوو بە ویقاری کەسێکی بەتەمەنترەوە هەڵدایە سەر پێ چاوەڕێ بوو تا ئەو ژاوەژاوە هێور ببێتەوە کیش گوتی ڕاستە من لە گۆشتدا بەشکردنەکەدا بەشی خۆم وەرگرتووە بەرم کردووە بەڵام ئەو گۆشتە زۆر کۆنە و بەشێکی زۆریشی ئێسقانە ڕاوچیەکان لە گەورە و سەرسپیەکانیانەوە تا کەنج و دێکسمڕاوەکانیان لە ترسا سەریان سوڕما بوو چونکە پێشتر شتی لەو جۆرە نەبیندرا بوو مناڵێک وەکو پیاوێکی گەورە قسەی زبر بەڕوویاندا بکات و بەڕوویاندا هەڵبشاخێت کیش قسەکانی نەبچڕاند و بە هەستیاریەکەوە بەردەوام بوو من کە ئەم قسانە دەکەم چونکە دەزانم باوکم بۆک ڕاوچێکی مەزن بوو دەوترێت کە باوکم بەتەنیا گۆشتی هێندی دوو باشترین ڕاوچی زیاتر هێناوەتەوە بە دەستی خۆی هێناوێتی بۆ دابەشکردن بە چاوی خۆی بینیوێتی کەلانی کەمپیرێژنێک و پیرەمێردێک وەک یەکیان بەرکەوتووە پیاوەکان هاواریان کرد نا نا ئەو مناڵە بکەنە دەرەوە بینێرن بابخەوێت ئەو پیاوی ئەوە نییە کە بەرامبەر پیاو ماقوڵ و ڕیش سپی قسە بکات کیش لەسەر خۆ بەردەوام بوو تا هاتوو هاوارەکە هێور بوویەوە پاشان گوتی ئەگەر تۆ خێزانت هەیە تۆش ماسوب دایکت هەیە بەوان بڵێن من دایکم کەسی نییە فریام بکەون بۆیە قسە دەکەم وەگوتم بۆک مرد چونکە بەو پەڕی توانە و لێهاتوویەوە ڕاوی دەکرد من هیچ نیم کوڕێکی ئەو نەبێت ئیکیگاش دایکی منە و خێزانی ئەو بوو دەبوایە گۆشتمان هێندەی هەموو هۆزەکە بەرکەوتایە من وەکو چیش کوڕی بۆک قسەم کردووە دانیشتو زۆر بە وریاییەوە جووی بۆ ئەو قسانە خستە بوو کە قسەکانی دروستیان کردبوو پیرە ئەکەل لەبەرخۆیەوە بە مرگمنگێکەوە گوتی ئەو مناڵەی ئەوەیە بێت لە دیوەخان قسە بکات ماسوق بە دەنگێکی بەرز گوتی
منالی سر بکیشا پیامدالی چیکن؟ ای من پیام اوم هر منالی بو گوش کریا به سکایتی بکات تو رکن تو ریکن اگری دکر دا بریاریان دا بریاریان دا بینرن بو جیگی مستن خوی کب خوی هر رشی اوانی کد که هیچ گوشتی بر نکرد بلینیان دا بهوی بیرزی و لیدانی خستی که لبدن کیش چاوکانی دبریسکانو شوین زور بتوندی و نراحتی لدمارکان دا حتو چوین دا کرد لناوندی او جنیو قصناش جنان دا هسته اصر پیو هاواری کرد هی پیاوینا جمله بگرن منو کیش امانه دالم جاری که ترلم دی و خانه دا قصناکم تا خودان دین بولا مدالن زور باشه کیش دبی قصب کرد امنیستو خواست امن پیاوینا امالی جو بگرن چونکه امدو اقسما بوچی باوم روچی که مزن بو منیش وکو کوری او دا چم رو دکمو بو خون دی خوم استا اوش بزانن دا بش کردنی او بوشتی کم رو دکم بشیویه که دادگرانه دب نه هیچ بیوش نیبک نه هیچ لاوازه شوانه بهو نبونی گوشتاوا ناگری لکاتک دا ام پیاو برگسلانه لبر زور خوری لطاو آزار نال نال یانه دوش بینن لروجانی دا هاتو دا ام برگسلانه چون خجالت دکره دو بودی قسکانی پیکنینه کی پر لسوکایتی و گلتا پیکردن لجورک دا برز بیاو بالام کیش دمی دا چقندو بی آوردانو برگی خوی داروشت با روش دواتر برو کناری اونو چهی که بستالکو وشکانی با یکتر دگن باره گود اوانی که بینیان دروات سرنجی اوان دابو که وانی که خل گرتبو لگل کلوپنی باش بو اوی تیره درکاوی کنی لأسن دوست کرابون رمه گورکی باوکی که با راو کردن بکاری دهینا بشانی و بو قصو قصالوکو پیکنینی زور در باری امرو داوه هبو چون که شتیلو جوره پیشتر رو ندابو هرگیز کورکانی حوتمنی خوی حزی اوان تیدا نبو کبچن داره و بو راو جان خوازه و تنیاش سر روی اوی خلکی سریان را دوشاندو لبرخوان و باسی چار نوسی کورکانه کرد بلام جنان کاتیک سری اکی باید نکرد بسی یام که داده هاتوا چوکه زور دلتم بو رخصاری خمده گرتم بو بخوش حالی و دیانگود زوری پینا چه دکاره توا راو چکان دیانگود آزیلی بینه بابروا وانی که لیو فرده بی زوده گره توا دواتر لقصه کردن دال لسرخو نرمونیان ده بی بلا روش اکتی پریو بو بدوان بو بسیان رشبایی که سرشید خالی در کش هر دیار نبو اکی گا قشی خوی در نیو لخفتو لطو دا رخصاری خوی لخول ورده دا جنکا باقصده رقو ناخوش هرشی ده کرده سرکاو کن چون که اوان بون خراب ماماله نگل کورکی کردو روانی مریان کرد بلان پیاوکان هیچ والا من ندادایو خوان آماده کرد دوای هیور بونی رشباک بشنو لاشکی بدوزنو هرچند بوسوی بیانی کیش خوی کرد بناو دیدا بلان روزرد نبو چون که کول گوشتی تازو کجراوی با کولو بو گرینگی دانیک با هنگاوکان و لود برزیگ لقصکانی دا هبو کیش گوتی هی پیاوینا بسگو گالیس که کن تانو بشون پیه کنم دا برون لگشت روشانه کن تان دا تا بشی که باشتر تان دست که بی گوشتی زورم بجیشتوا لناو بسلک کن دا ورچه که دایکو دو بچکی تازه پیگیشتو لیه ایکی گا سر تابا شدید دباری بلام کیش ام ترکوت نیده که وقت نریدی که پیاوانه ها دبرچاو کیش گوتی دای ورم بابی خوید زور ماندو دوای اوه دچم دخوام چو جوره و زور بگرم دستی کرد بخواردن پاشان با ماوی 24 کنشمری دهاتو بسر یک و خود لسرتا دا گفتوگو و گمانی که زور ها بو گوشتی ورچی جمسری کاری ترسناگا بلام گوشتینی ورچی که دایکو بچکا کانی سه هندی تر ترسناگا پیاوکان نیان دتوانی خویان بگین او قناعتی که کوریکی و کیش بطاقی تنیا امکار گوره برلا سمری کرده به بلام جنان باسی او گوشت تازه یانده کر که با کولی خویی نامیتیو
امش بالتيك بو ديجي اواني بروان تنه تکرد لکو تایدا با بولا بولا کی زور و بجان هشت دیان گود که ببی همو اگر یک اگر او داوا راز ده او او قران کنه داوا بلدو بد کردین کلاککا کل. چکا زور پیمسته لباکور دوای کشتنی آجالکا بکرید یکسر اگر نا زور بکندی دی بستی تو وک شاخی لده بای آسانیه ورچه که پتو بستی 300 کلوی بخیده سرگالیسکو بسر او بستلک رقد آمد کشید بلام کاتی گشت نشوینکا بای اندر کود که کیش ند تنها کشتیتی که گمانیان دی هبو بلکو آجالکانی بشیوی روچی که را تقنه لطوبت کردو ناوخ نکشی در هنوه لیره و نهینی کیش دست بیگه نهینیت با تیه پربونی کاد قلتر و قلتر ده بیتوه لسفری ده هاتو ده ورچی که تازه پیدشتو که خرید بو تواو پیدگشت کشت لسفری دواتر ورچی که گوری نیر و هاوره کشی کشت بشیوی که اصایی سی بوچوان روش دروشت بایه هیچ دیگی نامور ندهده تاوی لبکا با هفته یک لسر او تاشست با حالا بمیده تو همیشه رتی دکرده که لگل راو چه بتوانه کنی ترده او چه برا لناو خوانده به اکتریانده گود چون امی بوده که هرگیز سگیش نبا لگل خویو کسا گرمتی داری که زور باشه کلوشوان جهنی کم پی به جرگ خویدانه و پرسی بوچی تنها ورج راوکید کش بلا مکی گنجاوی دای و گوتی همو اندزانه کوریج گوشتی زیادری پیوه دن گویه لکنده که ده هبو درباره جادو گری هنده کس مشتو مری اوانه کرد دهان گود برمتی روح خرابه کند راو دکت بوی راو کرد نکه در انجامی هی او نبی هیچی ترهان نادره بس او بزانه که لگل روح خرابه کند راو دکت کمالی که تر دهان گود لوانه خراب نبن او باش بنا روحانه همون دزانن که باوکی راو چیکی مزن بود چه ناند لگل باوکی نچو براو او بلیمتی و تیگشتنو آرام گریا لوو فیر نبوا سر رای او دنگویانا او لزر کوتن خوی بردوام بود او راو چانی که وکو املی هاتو نبون بردوام سرقال بون برای کشانی او گوشتوا که امرایو دکرد دابش کردنگشی زور داد گرانه بود هرو که باوکی پیشتر کرده بود پیریجنی کو پیرامیرد یک همان برشان برکر بشی خوشی و پی پی میستیکن لوه زیادری حالا دگرد بخوی امتوانه اشیوه که لغاو کردن ده های بو برزی که زور و تنانه ترسی شو تماشا اگره هندیک جار بسی اوش دکره که بیکن بسروک لدوی پیرا کلوشوان بخوی اوشتانه که کرده بوی چاوره اندکر که دوباره لدیوخانه که ده درک کرده و بلام هرگیز نهاتو اوانیش لرویانه ده های دوی لکن روشی کیش با کلوشوان و جماری تر لغاو چکانی گود دمیوی که خانیو که با درست کن بلام گوره به که مونده کم بتوانین با اصولی تیدا بشی اوانیش سریان دلقند و بلیان بوده کرد چوش بردوام من پیشم راو کردنه هیچ کاتم نیه او همون کاتم دبند بلام دبید تنها اوشنو پیوانه لدوست کردنی خانو کم دابشدار بند که لگوشتک دخون چون اماجی پیکرابو دروس گره با استی که هند جوان کلشوینی جیانی کلوشوان خوشی خوشتر بود چی شده که گوستیانه و با اوه اما یکمی سرکوتنا که دایی که لدوای مدنی هاو سرکه و هستی پیکرده به نک تنها سرکوتنی که مادی با خویو تواب بلکو کرا ببی قارکی پیگه یکی پی بخشی بو که ویدی حاتی بو وکو خانیم یکمی گندکه تماشا دکره جنا سردانی انده کردو داوی آموشگاری انده کرد بو اوی قصه پرواتا و حکی مکانی بلیتوا لکاتی دروز بونی دا مقال مشتمر لنیوان خویانو لگل پیاوانی شنده بلام نهینی سرکوتنا ناوازکانی کیش شونی که گوری لخیالی خلق دادا گیر کرده بو روژک او گلک تومتی جادو گری که بچاو روده داد او گلک برش بینی و گوتی دا گوتی که تو پیوندید لگل روح خرابکان ده هیا هر بوی غاو کردن که در انجامی هیا اما راستا کیش والا می دایوا گوشتک باشنیا اه تا استا کس لگوندکا بخوی خواردین یونی خوش کوتوا تو چون دزانید که خلکی گرنگی بو جادو گریانه داد
دەزانی بۆ بەم شێوە ڕەش بینانە بیردەکەیتەوە چونکە لە ناختا هەز بە ئیلی دەبێت ئەو گوت گەلەک بە نائومیدی گەڕایەوە و کاتێکیش ڕۆشت ژنان پێی پێدەکەنێ بەڵام شەوێک لە دیوەخانەکەدا دوای مشت و مڕێکی زۆر بڕیاریاندا ئەم جارە کەچوو بۆ ڕاو بە نهێنی دوای بکەون تاکو شێوازەکانی ڕاوکردنەکەی بزانن بۆیە لە گەشتی دواتریدا دوو باشترین لە گەنجە ڕاوچەکان بە ناوەکانی بیم و باون شوی کەوتن هەروەها دەبێت ئاگاداری ئەوەش بن نەوەکو ببیندرن دوای پێنج ڕۆژ گەڕانەوە چاویان ئابڵاق ببوو زمانی شاندەلەرزی و گوی نەدەکرد ئەوە بگێڕنەوە کە بینی بوێن بە پلە کڵۆشوان بۆ دیوەخانەکە بانگرا بیم دەستی بە بەسەرهاتەکە کرد برایان هەروەکو فەرمانمان پێکرا بوو بە هەموو فرت و فڕەڵێکی خۆمانەوە تاوەکو نەمان بینێت بە شوێن پێیەکانی تشتا خۆشتی لە یەکەم ڕۆژدا تووشی ورچێکی گەورەی نێر بووەوە ورچێکی زۆر گەورە باون پشتگیری قسەکەی کردەوە لەوە گەورەتر نییە پاشان بیم بۆ خۆی بەردەوام بوو هێشتا ورچەکە ئارزوو شانی نەبوو بۆ یەکیش ڕووی وەرگێڕاو بە لەسەر خۆی بەسەر ساقومەکەدا ڕۆشت ئێمە لە پشت بەردەکانی کەنارەکەەوە تەماشامان دەکرد ورچەکە بەراڕوو ئێمە هات کیشیش بە دۆی داهات زۆر نەترس بوو هەواری کرد و چەنوشەیەکی ڕەق و زبری لە پشت ورچەکەوە گوت دەنگە دەنگێکی زۆری نایەوە دەستیشی بۆ هەڵبڕی پاشان ورچەکە تووڕە بوو هەستایەوە سەر هەردوو قاچی نەڕاندی بەڵام کیش ڕێک بەرەو لای ورچەکە سەرکەوت بیم بەردەوام بوو لە چیرۆکەکەی بەڵێ کیش ڕێک بەرەو لای ورچەکە سەرکەوت ورچەکە شوێنی کەوت کیشیش ڕایکرد بەڵام لەگەڵ ڕاکردندا توپی بچوو بچووکی فڕێ دەدا ورچەکەش دەوەستا و پاشان قوتی دەدان کە کیش بەردەوام ڕایدەکرد و توپی بچووکی فڕێ دەدا و ورچەکەش بەردەوام بوو لە قوتدانیان هاواری گومان و سەرسوڕمان بەرز بووە ئۆ کەکلک بڕوای نەکرد خۆی بە ئاشکرا دەربڕی بیم دووباتی کردەوە بە چاوی خۆمان بینیمان باون دەستی پێکرد بەڵێ بە چاوی خۆمە ئەمە بەردەوام بوو تاوەکو ورچەکە لە ناکاو وەستا و لە تاو ئازار بە دەنگی بەرز هاواری دەکرد بە شێوەیەکی شێتانە دەستەکانی دەجوڵان کیش بەردەوام بەسەر سەهۆڵەکەدا دەڕۆشت تا بگاتە شوێنێکی سەلامەت ورچەکە بەو ئازارەوە دڵناڵان کە ئەو تۆپە نەگلیسانە لە هەناویدا دروستیا کردبوو بیم پێی بڕێ ئا لە هەناویدا بۆیە خۆی دەڕنیەوە وەکو بکەشوشەیەکی یاریکردن لەسەر ئەو سەهۆڵە باز بدات جگە لە هاوار و نەڕاندن هیچی دیکە نەدەکرد کە بە ئاشکرا دیار بوو لە خۆشی داواناکە بەڵکو لە تاو ئازار وادەکات هەرگیز دیمەنی وەهەم نەبینی بوو باون بەردەوام بوو لە بابەتەکە نا هەرگیز شتی وانەبیندرا بوو لە هەمووشی زیاتر گەوری ورچەکە بوو تەگەلە گوتی جادووە باون وەڵامی دایەوە نازانم تەنها ئەوەت پێدەڵام کە بە چاوی خۆم بینیمە دوای ئێستێک ورچەکە لاواز و ماندوو بوو لەبەر کورسی کێشی زۆر بەسەختی باسی دەدا بەردەوام بوو لە ڕۆشتن بە کەناری سەهۆڵەکەدا و بە هێواشی سەری بادەدا دادەنیش تا دەست بە هاوار و نامەناو بکە کیش دوای ورچەکە کەوت ئێمەش دوای کیش سێ ڕۆژ دوای ئەوەش ئێمە هەر بەدوایەوە بوون ورچەکە لاواز ببوو بەڵام لە تاو ئازار لە هاوارکردن نەدەوەستا تەگەلەک بەسەر سوڕمانەوە گوتی دیمەنێکی جوان بوو بۆ دڵنیاییەوە جوان بووە بیم وچانێکی بە باوندا و گوتی ورچەکە دەگەڕا جارێک بەم لادا جارێک بەو لادا دوو جار بۆ دواو دوو جار بۆ پێشەوە بە شێوەیەکی بازنەی بەسەر شوێن و پێکانی خۆیدا دەڕۆشتەوە تا لە کۆتاییدا گەیشتە نزیک ئەو شوێنی کە یەکەم جار کیش بۆی هات ئەم جارە تەواو بڕستی لێبرا بوو چیتر نەی دەتوانێ بجوڵێ بۆ یەکیش گەیشتە سەری و ڕمەکە تێچەقاند و کوشتی کلۆشوان گوتی ئەی دواتر بیم لە وەڵامدا گوتی کاتێکیش کیش خەریکی کەوڵکردنی ورچەکە بوو بەجێمان هێشت و بە پەلە گەڕاینەوە تا چیرۆکی کوشتنی ورچەکە بجەڕینەوە بۆ نیوەڕێی هەمان ڕۆژ لە کاتێکدا پیاوەکان لە دیوەخانەکەدا کۆبوونەوە ژنەکان گۆشتی ورچەکەیان هێنایە ژوورەوە کاتێک کیش گەڕایەوە نێردراوێکیان نارد بۆ لای تاپانیشتی بکەن بێت بۆ دیوەخانەکە بەڵام وەڵامی بۆ ناردن کە ئەو زۆر برسی و هیلاکە
هروها مالكي قوري بأسودهي جيدي چندين پيوده بدو پيوان ديوخان هميان زور تامزرو بود لهميان زيادر قلوشوان بويا هستان سر پيو چون مالكيش تهادن خريكي ناخواردن بو برزيكي زور و بخيراتي کردن بپی پلو پای خویان دانشاندن داكي هستي بشانازي دا کردو هروهاش پرزش بو بم قرار لناكاوا مالكيش زور لسر خويا من بو کلوشوان دوار باز کردنی او زنگرانی که بی مباونی ور کرده بو لکوتای دا بدنگی که زبر بودی کیش شوازی راو کردن کد رون کردنوی دوه خو کارکت خیلی جادوی چه دانیه کیش سی حلبره بزی یکی کردو گوتی او کلوشوان نه بو کوری که آوا وکو من چی لجادو دزانه من هیچ لجادو نزانم من تنها رگای کم ده ایناوا که بتوانمو چی پفلکه کن با آسانی بکوشم او همویتی، او دکری پیبلن دانایی، نک جادو. کلوشوان همو پیالک دتوانی امام کرد، کیش همو پیالک. دوی بدنگی که دریش پیالکان سیر یکتی یک کردو، کیشیش بردوان بوله سرخواردن. لکوتای دا کلوشوان بدنگی که لرزو گوتی، ای کیش شوازه کما پیدالید؟ کیش گوتی، بلای پتاندالم، پاش تاوابونده مشینی موخ از یک، هسته اثر به زور آسانه سیر کن پرچه درزولی که باریک لی اسکین هم دهینه که کتایی که وکو نوکی درزی چیش بود پیشانیدن زور با وریای درزی که لدستی ده پیچه تا دیار نما پاشان لپر بریده دوباره وک خوی قی درکوتا پرچه برزی حال کرد گوتی استا پرچه بز دهینین ناوکی بوش دهین دز و باریکەکە بە توندی لول پێشکراوی دەخینە بۆ شایەکەوە پارچەیەکی تری چەوری دەهێنین و دزوەکەی پێدا دەپۆشی پاشان لەبەر هەوا دادەندرێ تا دەیبەستێت و دەبێت بە تۆپی بچووک ورچەکە تۆپە بچووکەکە قوت دەدات و چەوریەکە دەکوێتەوە دزوەکەش بەو نوکە تیشانەیەوان ڕاست دەبێتەوە ورچەکەش نەخۆش دەکەوێت کاتێک ورچەکە زۆر نەخۆش دەکەوێت توش برنگ دی کشی زور اصلا تکلک گوتی کلوشوان گوتی هر یکیان شتیکیان بود دو اوا شوازه که اشکرا کرد همویان تگیشتن اما چیروکی کیش که زور دمیگن لکنارکانی دریاچ جنسوی کانی شیاو لناو داماوترین مال را در گود بخوی بکارهنانی جیریا که اوا نوکو جادو بو بسروکی گندکی بدری جای او همو ساله که او تیگاش جاوا خوزکی خوشگزران بود نه هیچ بیوشنیک نه هیچ لاوازیک بشو نبر نبونی خواردن نگریاوا